جیانێکی زۆر تایبەت و سەرنجڕاکێشە، بەڵام ئێمە ئاوا جوانیەکەی بینین، بێگومان ئەرکە قورسەکەشی خاوەنەکەی زانێت چۆنە، کە ئەوانیش بەشی خۆیان کێشیان هەیە و گرفتیان هەیە، بە تایبەت ئەگەر باڵندەیەک نەخۆش کەوێت ئەوە بۆ خاوەنەکەی زۆر ئەرکی قورسترە بێت. ئێمە لەسەرم بابەتە میوانداری دکتۆر عوسمان جەمالمان کردووە کە پسپۆڕی veterinary ە لە ستۆدیۆکانمان لە سلێمانیەوە ڕاستەوخۆ لەگەڵمانە بێ. بەیانی باش دکتۆر، ڕۆژێکی باش بۆ تۆ. سپاس بۆ ئێوەش، بانی ئێوەش باش. سپاس. زۆر سپاس. دکتۆر، ئەو هاوڵاتیەمان بینی لە شاری هەولێر کە نزیکەی 150 باڵندەی هەیە لە جۆری جیاواز جیاواز. پێمان بڵێ ئایا بەخێوکردنی باڵندە لە ناو ماڵدا ئەرکێکی قورسە یاخود ئاسانە؟ چۆن ئەتوانین ئێمە مامەڵێکی دروست لەگەڵ باڵندەیە بکەین کە بۆ خۆیان ژیانێکی ئازادیان هەیە، بەڵام ئێمە وا بکەین لە ناو ماڵەکانمانە ژینگەیەکی لەباری بۆ دروست بکەین؟ بەڵێ، سەرەتا زۆر سپاس بۆم دەرفەتە. ڕاستەکەی بەخێوکردنی باڵندە لە ناو ماڵە ئەوە یعنی چیرۆکی دوور و درێژە. پەیوەندی مرۆڤ لەگەڵ باڵندە مێژوویەکی دووری هەیە، بەڵام بەڕاستی کۆمەڵێک یاسا و ڕێسای خۆی هەیە و ئەکەوێتە سەر جۆری باڵندەکە. بەڕاستی جۆری باڵندەکە زۆر گرنگە بۆ چۆنیەتی و ڕەخساندنی ژینگەی تایبەتی خۆی. بۆ نموونە ئەو باڵندانە کە بەخێوەکرێت کە لە کوردستانە زۆرن، تووتییە، غەندوورە، کۆکتێلە، کۆمەڵە کەوە، لە کوردەواری خۆمانە کەو مێژوویەکی دوور و درێژی هەیە. ئەم باڵندانە بەڕاستی خۆی ژینگەی خۆی دەرەوەیە، ژینگەی خۆی ئەبێ ئازاد بێ، ژینگەی خۆی شاخ و کێوە، هەندێکی دارستانە. بەڵام کە بەخێومان کرد لە ماڵەوە، بەڕاستی ئێمە زۆربەی سیستمەکان یان زۆربەی شێوازەکان بەخێوکردنە لە ناو قەفەسایە، بەخێوکردنە لە ناو خانوویەکی بچووکایە. ئەمە لە ڕاستیە تۆزێک لە ڕووی سایکۆلۆژیەوە، لە ڕووی بە تایبەتی ئەگەر ئاژەڵەکە تازە هێنرابێت یان تازە بتەوێت دەستەمۆیکی یان تازە بتەوێت بەخێوی کەی، هەتا ماوەیەکی زۆر نەگونجاندنە، یعنی ماوەیەکی تا بگونجێ. بەڵام بەگشتی پێویستە ئێمە ژینگەیەکی بۆ دروستین کە نزیک بێت لە ژینگەکەی خۆیە. بۆ نمونە قەفەسەکانی یان تۆزێ گەورە بێت، تۆزێ داری تیابێ، سەوزایی تیابێ، ئاوێک بێتە خوارەوە شێوەی کانی، مەسەلەن ڕسمێکی تیابێ، ڕسمێکی سەوزایی، خواردنەکەی ئەبێ وەک خواردنەکەی خۆی سروشت بێ. ئەمانە کۆمەڵی خاڵن بەڕاستی بێ ڕەچاوی کە. بۆ نمونە من نمونێکم هەیە، من بڵین خزمێکی خۆمان لە ئەڵمانیایە، لەوێ کۆمەڵی یاسا و ڕێسا هەیە بۆ بەخێوکردنی ئاژەڵ بەگشتی باڵندەش. بۆ نمونە باڵندەکەی خۆی بایی 100 یورۆیە، بەڵام ئەو پێداویستیانەکەی بۆی دابین دەکەی ڕەنگە بگاتە 700 800 یورۆ. ئەبێ ژینگەیەکی لەباری بۆ بڕەخسێنی. لە ڕووی سایکۆلۆژیشەوە نابێ ئەو باڵندەیە یان ئەو ئاژەڵە هیچ نوقسانێکی هەبێ هەست بە خەمۆکی بکا یان هەست کا کە ئەمە ئازادەکەی زەوت کراوە. بۆیە بەڕاستی لە کاتی بەخێوکردنی ئاژەڵ ئەبێ ئەم خاڵانە ڕەچاو بکرێت. چەند جار پێویستی بە ئاو خواردنە، هەفتانە چەند جار پێویستی بە خۆشتنە. ئاژەڵ لە ژینگەی دەرەوە خۆیشوە ئەچێتە ناو گۆماوێکی ئاوە خۆیشوە، هەندێک مێر و مشەخۆر هەیە بەسەر پێستەکەیەوە لای ئەبا، ئەبێت تۆ لە شوێنەکە ئاوی بۆ بڕەخسێنی بۆ خۆشتنی بەردەوام. خواردنەکەی باش زۆر باش بێ، ئەو جۆرە خواردنەکەی وەکو جۆری خواردنی ژینگەکەی خۆی دەرەوە زۆر گونجاو بێ، لە یەک بچن. ژینگەی قەفەسەکە بەڕاستی قەفەسێکی بچووک هەیە، باڵندە هەیە هەمیشە فێری فڕینە، یعنی باڵندە هەیە یعنی بۆ نمووی نیو سەعات لە شوێنەکە ناوەستێ، بەردەوام حەزی لە جوڵەیە. ئەم خاڵانە بەڕاستی پێویستە ڕەچاو کرێن بۆ کە لە کاتێک کە بەخێوکردنی ئاژەڵ یان باڵندە لە ماڵەوە. باشە دکتۆر عوسمان، ئەمە پرسیاری ئەو لێ بکەم. هاوڵاتیان ئێمە ئێستا بە شێوەیەک هەستەکەی وەکو مۆدێلە یاخود حەز و خولیایە ئارەزووی باڵندە بەخێوکردنیان هەیە و جۆرەکانی دیکەی ئاژەڵیش، بەڵام باڵندە زۆرترە. پێت وایە بە گشتی بە شێوەیەکی عام ئەڵێن بە شێوەیەکی تەندروست ئەم باڵندەیە ڕاگرن و لە ماڵەکانیان نایهێڵنەوە، یاخود تەنها بۆ ئەوەیە کە بڵێن باڵندەیەکیان هەیە وەکو مۆدێلێکی لێهاتووە؟ بەڕاستی بەداخەوە هەندێک بەگشتی باڵندە ئەوە کە من زۆر بینیومە بەڕاستی لە کلینیکەکانە ئێمە کە contact مان هەیە لەگەڵیانە، بە زۆری لە ڕاستیە مافی ئاژەڵەکەیان نەیاوە یان مافی ئەو باڵندەیان نەیاوە. سەیرەکەی ئەم ئاژەڵە لە قەفەزێکی بچووکایە، لە کاتی بەشکەکردن یان هێلکەکردن خانوویەکی بچووکی هەیە. لەبەر ئەوەی بەڕاستی خاوەنی باڵندەکە یان خاوەنی ئاژەڵەکە ئەو وشیاریەی نییە پێویستە. بەڕاستی یەک خاڵ هەیە زۆر گرنگە، هەچ کەسێک خولیای هەیە ئاژەڵێک بەخێوکە یان باڵندەیەک بەخێوکە، با بچێ کۆمەڵێک زانیاری هەیە لەسەر ئەو باڵندەی بیخوێنێتەوە لە یوتیوبە، لە تۆڕە کۆمەڵاتیکانە لە ئینتەرنێتە کۆمەڵێک زانیاری باش وەگرێ لە چۆنێتی مامەڵەکردن، چۆنێتی هەڵسوکەوتکردن لەگەڵ ئەو باڵندەیە، ئینجا دواتر بچێ باڵندەی بکڕێ. بەداخەوە زۆربەی ماڵەکان یان زۆربەی کەسەکان بۆ نموونە تووتی یەکێکە لەو ئاژەڵانەی کە قسە ئەکا، تووتییەک ئەکڕێ و بەجێیەڵن یان مناڵ مناڵی تەمەن بچووک دەستی لێ ئەیا، چەپۆکی پیا ئەکێشێ، عەزێتی ئەیا، باڵی پەڕەکانی لێ ئەکاتەوە، ئەمانە هەمووی بە تایبەتی هەندێ باڵندە هەیە لە ڕووی سایکۆلۆژیەوە زۆر هەستیارن. توتیە، کۆکتێلە ئەمانە مامەڵەیەکی تایبەتیان ئەوێ. بۆیە بەڕاستی زۆر حاڵەتەکان بە زۆربەی بە تەواوەتی زانیاریان نییە لەسەر چۆنێتی بەخێوکردنی ئەو باڵندەیە یان مافێکی تەواویان نەیاوەتی یان لە ڕووی سایکۆلۆژیەوە مراعاتی ناکەن. هەندێ جار خاوەن توتیە دەڵێ توتیەکەم زۆر تووشی خەمۆکی بۆ توک لە خۆی ئەکاتەوە یانی بەر بۆتە خۆی. کە سەیرەکی کە لێ پرسی ئەڵێ ئێمە 10 ڕۆژە بەجێمان هێشتووە 10 ڕۆژە ماڵەکە چۆڵ بووە بەجێمان هێشتووە ئەمە خاڵێکە بەڕاستی زۆر زۆر خراپە بۆ هەندێک حاڵەتی سایکۆلۆژی هەندێک باڵندە بۆیە بە زۆری ئەو کە من بینیومە بەڕاستی بە تەواوەتی مافی باڵندەکەیان نەیاوە یان نازانن چۆن چۆنی مامەڵەی لەگەڵا بکەن. باشە دکتۆر ئەو باڵندانەی کە لە ژینگەی کوردستانە زۆر گونجاون یاخود تایبەتن بە ژینگەی هەرێمی کوردستان کامانەن تا هاوڵاتیان بتوانن مامەڵەیان لەگەڵا بکەن یاخود زیاتر ئەو باڵندانە بەخێو بکەن؟ ڕاستەکەی بەگشتی بەگشتی ئەگەر بتەوێ شێوازە دروستەکەی دروستەکەی بە قەناعەتی من یعنی بۆچوونێکی خۆمە شێوازە دروستەکەی بەڕێی من ئەو باڵندانەی کە لە کوردستانی خۆمانە هەیە یعنی ئێمە بەڕاستی نەیهێنی بۆ ناو ماڵەوە بۆ نمونە بووکە سوورە تەیرێکمان هەیە پێڵێن بووکە سوورە وەکو کەناری وایە یان کەناری بڵین کەناری کوردی کەناری شاخی خۆمان کەناری ئێرانی هەیە بۆ نمونە پەپ و سلێمانە بۆ نمونە ئەم هەندێک باڵندە هەیە کە لە شەوا دەرەچێ کونە پەپووە ئەمانە ژینگەی خۆیان دەرەوەیە بەڕاستی شاخ و داخە کێوە ئەمانەیە ئەمانە بەڕەئی من نەهێنرێتە ماڵەکان بەخێوکرێ و بینیومە چەندین هاوڵاتی هەیە پەپوو سڵێمانێکی هێناوە ویستوویەتی بەخێوی کا دوای ماوەیە مردار بۆتەوە کونە پەپوویەکی هێناوە وتوویەتی ڕانکەی جوانە حەزەکەم بەخێوی دوای ماوەیە مردار بۆتەوە یانی نا بە ئاسایی ناژی ئەم جۆری داڵەکان هەندێک جۆری داڵ هەیە کە ژینگەکەی دەرەوەیە بەڕاستی. هاوڵاتیەک لەم ڕۆژانە داڵێکی بەخێو کرد بەچکەیەو کە گەورە بوو ئیتر وتی توشی خەمۆکیم باش بوو یەعنی چوو وەکو هینێکی جێگەی ڕێزە چوو لە شاخ و داخی لای پێنجوێنەوە بەڕەڵای کرد خستەیەوە ژینکەکەی خۆی ئەمانە بەڕاستی ئەو ئاژەڵانەی کە کە کێوین لە کێوی خۆمانە توانای ژیانی هەیە بەڕاستی بە قەناعەتی من نەهێینە ناو ماڵەوە تەنها هەندێ جۆری ئاژەڵی کەم نەبێ بۆ نمونە کەو کەو ماڵی ئەبێ ناخرێتە قەفەسەوە لە ناو حەوشەکە زۆر هاوڵاتی لە ناو باخا بەڕەڵای کردووە یەت و ئەچێ وەکو ژینگەیەکی سروشتی خۆی وایە بەڵام بەڕاستی بووکە سوورە و کەناری کوردی خۆمان و هەندێک باڵندە هەیە با بچێتەوە سروشتەکەی خۆی ئەمەیە تو هەندێک باڵندە کە هاوردە کراوە ئێرە ژینگەی خۆی نییە ئەو ئاژەڵ ئەو باڵندانە کە هاوردە کراوە وەکو توتی وەکو غەندور وەکو کۆکتێل وەکو ڕۆزێلا ئەمانە هاوردە کراون وڵاتی خوان باشووری ئەفریقایە وڵاتی خوان ئەوروپایە ئەمانە کە هێنراون بۆ ئێرە لێرە ینی چار نییە بەڕەڵای کەی ناژی ئەمرێ لای خۆت کە بەخێوی ئەکەی پێویستە هەندێک ڕێنمایی هەیە هەندی یاسا و ڕێسای خۆی هەیە لای خۆت ڕەچاوی بکەی ژینگەیەکی بۆ دروست کەی کە ئەو ژینگەیە لە سروشتەکەی خۆی بچێ ئەمانە ئەتوانی بەڕاستی لای خۆمان بەخێوی کەین و ئاشناکتیشیان پەیدا کردووە لەگەڵ مرۆڤە زۆر بە ئاسانی ماڵی بوون. بەڵێ دکتۆر عوسمان پێم خۆشە ڕێنماییەک بە هەموو کەسانە بەی کە بەخێوکەری باڵندەن چی بکرێت بۆ باڵندەکان تا بیان پارێزن لە ڕووی تەندروستیەوە ئایا ئەو دەرمانانەی کە پێی ئەدرێ یاخود کاتێک کە ئەیان هێنن بۆ لای کەسانی وەکو ئێوە کە پسپۆرە لە بوارەکەیە چی پێویستە بۆ باڵندەکە بکرێت جیا لە خواردن و ژینگەکەی لە ڕووی تەندروستیەوە چی بۆ بکرێت؟ بەڵێ ئەو پرسیارێکی زۆر زۆر جوان و گرنگە بەڕاستی خاڵێکی گرنگمان هەیە ئەوەی کە ئاژەڵ باڵندە بەخێوەکە لە ماڵەوە توتیەکی هەیە یان باڵندێکی هەیە بەداخەوە هەندێک باڵندە فرۆش دوکانی shop یعنی pet shop ی هەیە دوکانێکی باڵندە فرۆشی هەیە ئەمانە بەداخەوە هەستاون بە فرۆشتنی دەرمانیش لە پاڵ باڵندە فرۆشیەکە هاوڵاتی بەڕێز کە باڵندەیەک بەخێوەکە ڕوو نەکاتە ئەوان پرسیار لەوان نەکا لە بۆ دەرمان و نەخۆشی. ڕووبکاتە پزیشکی ڤێتەرنەری کە پسپۆڕە لەو بوارە ئەو با سەرپەرشتی نەخۆشی و دەرمان و ژینگەکەی بکا چۆنێتی ڕێنمایی باتێ. بۆیە لە کاتی بینینی هەندێک نیشانە هەیە بەسەر باڵندەکەوە بۆ نموونە ئێمە لە بواری ڤێتەرنەریا پێی ئەڵێن قرخە یەعنی کۆکەیەکی باڵندە قرخەیەکی هەبوو یان لیکێک لە دەمی هاتە دەرەوە یان مەسەلەن. ڕقنەکەی یان پیسای پاشەڕۆکەی سپی بوو یان شل بوو یان سەوز بوو هەستەکا ناسروشتیە یان جۆرێک هەیە پێڵین سنگە تیژە توشی زەعیفی بووە emaciation ی پێڵێن بەتەواوەتی لەڕ و لاواز بووە ئەم حاڵەتانە زوو ئەبێ بیگەیەنتە پزیشکی ڤیتەرنەری یان هەندێ حاڵەت هەیە پەڕی لێ ئەوەرێت یان هەندێ حاڵەت هەیە زیپکەیەک بەسەر دەموچاوی ئاژەڵەکەوە دروست ئەبێت بەسەر چاوی بەسەر لای دەنووکی ئەمانە کە دروست بوو ڕاستەوخۆ لە دوکانی ئەو ئەو باڵندە فرۆشە نەپرسێ کە لێی کڕیوە. هەندێک هەیە یەکسەر پەیوەندی ئەکا بە دوکانی باڵندە فرۆشەکەوە ئەڵێ باڵندەکەم وای لێهاتووە ئەویش بەداخەوە هەندێکیان بە نەزانین فێر بوون دەرمان ئەفرۆشن و ئەبێتە هۆی لەدەستدان یان مرداربوون و یان مردنی لەناوچوونی باڵندەکە. بۆیە بەڕاستی پێویستە لەو حاڵەتانە ئەوگەر ئەو نیشانانەی بینی ڕاستەوخۆ پەیوەندی بکا بە پزیشکی ڤێتەرنەری تایبەتمەندەوە و لە هەمان کاتیشا ڕێنمایی وەرگرێ لەسەر جۆری خۆراکەکەی بەڕاستی جۆری خۆراکیش گرنگە خۆراکەی هەمە جۆر بێ هەندێ جار هەندێ باڵندە هەیە حەزی لە میوەیە حەزی لە شووتی حەزی لە قۆخ حەزی لە قەیسیە سەوزە کەرەوز ئەمانەی بۆ دانێ تەنها هەیە تەنها خواردنێکی وشکی بۆ دانێ دانەوێڵەی بۆ دانێ کە بێتە هۆی تێکچوونی کۆئەندامی هەرسەکەی ئەبێتە هۆی تێکچوونی باری تەندروستی بە گشتی ئیتر ئەبێتە هۆی وردە وردە لەناوچوونی باڵندەکە بۆیە پێویستە ڕێنمایی تایبەت وەگرێ و پێش ئەوەی کە باڵندەکە لە ماڵەوە باڵندەیەک هەڵبژێرێ پێویستە لە پزیشکی ڤیتەرنەری لە کەسێکی پسپۆڕ لە تۆڕە کۆمەڵایەتیکان لە یوتیوب کۆمەڵێک زانیاری باش وەگرێ بزانێت چۆن چۆنی مامەڵە لەگەڵ ئەم باڵندەیە بکات دواتر باڵندەکە بکڕێ یان باڵندەکە لە ماڵەوە بەخێو کات گرنگترین خاڵ ئەوەیە کە لە هەموو کەس نەپرسێ باڵندە فرۆشە، خۆراک فرۆشە، هەندێک دوکان هەیە عەلەف ئەفرۆشێ لە پاڵیا کۆمەڵێک دەرمانی داناوە، دەرمانی باڵندەیە. بۆیە خاوەنی باڵندەکە ڕوو نەکاتە ئەمانە بۆ بواری تەندروستیەکەی، بواری تەندروستیەکەی تایبەتمەندە بە پزیشکی ڤیتەرنەری ڕوو بکاتە ئەوان زۆر باشترە. ڕاستە ڕاستە دکتۆر چونکە زۆر جاریش ئەوە بەهۆی باڵندەکەوە کە هەڵگری جۆرە ڤایرۆسێک بێت یاخود بەکتریایەک تەواوی ئەندامانی خێزانەکەش تووشە بن و کەسانەش کە مامەڵەی لەگەڵەکەن. دکتۆر لە ناو کوردەواری خۆماندا بەخێوکردنی مریشک و ئەو کەڵەشێر یاخود جوچک ئەمانە کەلتورە یان زۆر جار خەڵک بەکاری هێناوە ئەمەش دەچێتە قاڵبی بەخێوکردنی باڵندەوە یاخود جۆرێکی دیکەیە و مامەڵەکردن لەگەڵ ئەو جۆرە باڵندە ئەبێت چۆن بێت؟ بەڵێ لە ڕاستیا ئەوەش کەلتورێکی کوردەواری خۆمان هەیە کەلتورێکە جوانیشە و ناشرینیشە بەشێکی جوانە مریشک بەڕاستی دەستەمۆ کراوە لە مێژووی کۆنا مریشکیش باڵندەیەکی کێوی بووە بەڵام ئیستا ئەتوانم بڵێم تەنها جۆرێک مریشک ماوە بەگشتی لە جۆی تەسنیف کراوە لە جۆری مریشک یان جۆرە دوو جۆر ماوە بە کێوی لە جیهانە هەموو جۆرەکانی تری دەستەمۆ کراوە و جیناتیشی گۆڕاوە یعنی مرۆڤ دەستکاری جیناتی باڵندەشی کردووە باڵند مریشکیش زمنی گروپی باڵندەیە طبعا ئەم باڵندەیە دەستکاری کردووە یعنی گۆڕیوێتی بەشێکی جیا کردوێتەوە بۆ باڵندەی بۆ گۆشتی مریشک یعنی بۆ گۆشت بەشێکی دەستکاری کردووە تەنها ئەمە بۆ بەرهەمی هێلکەیە و بەشێکیش جیاکراوەتەوە بووە بە باڵند مریشکێکی بچووک قەزەمی پێڵن یان هەندێک جۆر هەیە دەستکاری جینات کراوە ڕەنگەکەی گۆڕاوە بۆ جوانی یعنی سێ جۆر مریشکمان هەیە توانین بیکەین بە سێ بەشەوە بەشێکی بۆ هێلکە بەرهەمی هێلکە بەشێکی بۆ بەرهەمی گۆشت بەشێکی بۆ جوانی بەشی چوارهەممان هەیە بەداخەوە ئەمە کەلتورێکی زۆر زۆر خراپی کوردەواری خۆمانە کە بەتایبەتی کەڵەشێر بەکارهێنەی بۆ شەڕکردن بۆ گرەوکردن بۆ ئەتوانم بڵێم قومارکردن یعنی ئەمە بەڕاستی کەلتورێکی زۆر زۆر خراپە و ڕۆژانە ئێمە لە کلینیکا ئەیبینین خەڵک یەت کەڵەشێرێکی باش ئەهێنێ نرخەکانیشیان زۆر گرانن هەندێک جار ئەگاتە 3000 دۆلار 4000 دۆلار ئەڵێ شەڕم پێکردووە دەموچاوی هەمووی خوێناویە ئەڵێ شەڕم پێکردووە و هەمووی خوێنە و تەداویەکم بۆ بکە یان شتێکم بۆ بکە یان شەڕم پێکردووە قاچی شکاوە ئەمە بەڕاستی کەلتورێکی زۆر زۆر خراپە هیوادارم کە ئەو کەلتورە نەمێنێت شەڕکردن بە باڵندە کەو کەویشمان هەیە بە هەمان شێوە کەویش بەکارێ بۆ شەڕ هەندێک جار گرەو گەشتۆتە 10,000 دۆلار کە بیباتەوە کەڵەشێرەکەم بردوێتەوە نەیبردوێتەوە هەندێک جار ئەڵێ کەڵەشێرەکە بەیانی شەڕی پێ ئەکەم داوای ڤیتامینات و مقەویات و شتی واکە ئەمە بەڕاستی کەلتورێکی زۆر زۆر خراپە لە بواری باڵندە بەخێوکردن کە ئەویش بەخێوکردنی کەڵەشێرە یان کەوە بۆ شەڕکردن و کەلتورێکی زۆر زۆر نامۆیە و بەڕاستی ناشرینیشە بۆ چونکە ئەو ئاژەڵە لە ڕووی مافەوە زۆر زۆر گوناحە یعنی هەندێک جار ئەبێتە هۆی لەناوچوون مردنی ئەو کەڵەشێر یان مردنی ئەو کەوە چونکە شەڕەکە زۆر زۆر قورسە ئەمە خاڵێکی زۆر زۆر گرنگە بەڕاستی بەس بە گشتی مریشکیش دەکەوێتە زمنی گروپی باڵندەوە و وەکو باسم کرد هەندێکی بۆ جوانیە جۆری جۆر خراپەکەیان بۆ شەڕکردن بەکارهێن بۆ گرە و پارە پەیداکردن، جۆرێکیان بەرهەمی هێلکەیە و جۆرێکیان بەرهەمی گۆشتە. باشە. دکتۆر دوا پرسیارە لێ بکەم ئەگەر پێم بڵێ ئایا ئەکرێ باڵندەکانیش دڕندە بکرێن یاخود خۆیان جیناتی دڕندەیی یان تایە؟ بۆ نمونە هەریەک لە ئاژەڵەکان جۆری جیاوازیان هەیە و جۆری دڕندەیان هەیە، لە ناو باڵندەشا بە هەمان شێوەیە یاخود نا؟ بەڵێ بە تەکید لە باڵندەشا جۆری دڕندەمان هەیە، بۆ نمونە داڵەکان هەیە، یعنی داڵ هەیە مرۆڤ ئەخوا، پەلەماری مرۆڤەیە پارچە پارچەیەکە ئەیخوا. لە وڵاتی خۆمانە تەسەور ناکەم هەبێت، هەندێک جۆری داڵ تۆمار کراوە کە دڕندەیە، یعنی تەیریک تر ئەخوا، بزن ئەخوا، بزنە کێوی ڕاوەکە ئەیخوا، بەرخی ماڵانی خواردووە لە شاخەکانی پێنجوێن، لە شاخەکانی سەڤین، لە کێوە بەرزەکانە هەیە. بەڵام بە گشتی ئەو ئاژەڵی کە ئەو باڵندەی یا ئەو کە ماڵی کرا بەڕاستی تۆزێک بە قورستر ئەتوانی بیکەیتەوە بە کێوی، ماوەیەکی ئەوێ لە بواری پزیشکی ڤێتەرنەری پێی ئەوترێ rehabilitation، یانی تۆ بیخەیتەوە ناو ژینگەی خۆی، چاودێری ئەوێ و پێویستە بە قۆناغ بیخەیتەوە ناو ژینگەوە، قۆناغ قۆناغ فێری ژینگەی خۆی کەیتەوە، چونکە ئەمە لە کاتی دەستەمۆکردن و لە کاتی بەخێوکردنا لە ماڵەوە بە ئامادەیی بە حازری سێژەمە خواراکی هاتۆتە بەردەست، بەڵام لە ژینگە ئەبێ هەفتەیەک بسوڕێتەوە تاکو پارچەیەک گۆشتێ شتێکی دەستەکەوێت. ئەمە گرنگە، بەڵام بە جینات بەڕاستی بە جینات ناتوانین ئێمە کێوی بکەین یان ماڵی کەین، بەڵام بە شێوەی کات بە تێپەڕبوونی کات ئەو ئاژەڵە کە وردە وردە لە مرۆڤەوە نزیکە بێتەوە ئەزانێت کە ئەم مرۆڤە ئەزیەتی نایە، خۆراکی بۆ دابینەکا، ژینگەی باشی بۆ دابینەکا، دەستەمۆ ئەبێ. ئەم دەستەمۆکردنە بەڕاستی کاتێکی باشی ئەوێت تاکو بیخەیتەوە ناو ژینگە. بۆیە ئەگەر هاوڵاتیانی بەڕێزیش هەند کەس هەیە ئاڵەت باڵندەیەکی کێوی هەیە، داڵە یان کونەپەپووە یان پەپوو سڵێمانە هەندێک لەو ئاژەڵە کێویانە باڵندە کێویانە کە بیەوێ بیخاتەوە ژینگە ئەبێ ڕاوێژ بە پسپۆڕی ڤیتەرنەری بکات چۆن ئەمە بخەمەوە ژینگە بەڕاستی ئەمە کۆمەڵە قۆناغی ئەوێ وردە وردە ئەیەوێ تاکو ڕابێتەوە لەسەر ژیانی کێوی. ڕاستە ڕاستە دکتۆر عوسمان جەمال پسپۆڕی ڤێتەنەری زۆر سوپاس بۆ زانیاریەکانت سوپاس کە میوانی بەیانی 24 بووی. سپاس بۆ.